قەیرانەکانی هەرێمی کوردستان ڕۆژ لە دوای ڕۆژ ڕوو لە زیادبوون کردووە. بەپی ڕای بەشێک لە چالاگوانان و چاودێرانی سیاسی، ئەم قەیرانە دەگەڕێتەوە بۆ عەقڵی سیاسی پارتەکانی کوردستان کە توانای ئەوەیان نییە گفتوگۆ لەگەڵ یەکتەتا بکەن و چارەسەرێک بۆ کێشاوە بەشەکانیان بدۆزنەوە. لەڕاستیدا ئەم قەیرانانەی کە یەک لە دوایەک بڵێن قەیرانی کەلەکە بووە کە هەر لە قەیرانی ئاو و کارەبا و قەیرانی سوتەمەنی و ئەو هەموو قەیرانەی کە لە کوردستانە هەیە، ئەتوانین بە شێوەی لە شێوەکان بڵێن پەیوەندی بە سیاسەتی چەوتی هەڵەی یەکێتی و پارتیوە هەیە کە لە کۆنەوە تا ئێستا بەردەوام بوون لەسەری ئێستاش خەڵکەکە باجی ئەو هەڵە کاری سیاسەتە ئەدا. تەبان ئەمە لە لایەکی تریش ئەوانەی کە هێزی معارزن بڵێن وەکو گۆڕان و ئەولانانەی تر، ئەمە بەڕاستی بەرپرسیارەتێکی زۆر گەوریانەکەوێتە ئەستۆ، چونکە ئەمانە بێدەنگیان هەڵبژاردووە لە بەرامبەر ئەم سیاسەتە خراپەی یەکێتی و پارتی. ئەم قەیرانانە تەبان وەکو ئەزانین تیایدا تەواو خەڵک پەراوێز خراوە، خەڵک لە سەنتەران نییە، ڕۆڵێکی گرنگی نییە. ئەمەش بەهۆی ئەوەیە کە خەڵک دابەش بووە بەسەر حزب و لایەنە سیاسیەکانە. ئێمە پێم وایە هۆکارەکان دەکرێت بە دوو بەشەوە، بەشێکی دەرەکیە، بەشێکی ناوخۆییە. بەشە دەرەکیەکان ئیمڕۆ لە ناوچەکە بە شێوەیەکی گشتی، یانی ئەزمەی سیاسی و دارایی یان ئابووری هەیە. ئەوەش کاریگەری لەسەر هەرێم و هەموو ناوچەکە هەبووە. هەرێم ناتوانێت خۆی بە دوور بگرێت لە کاریگەری ئەم ئەزمە ئابووری و سیاسییانە. بەڵام ئەزمەکەی کەی کە ئەزمەیەکی ناوخۆییە، ئەم ئەزمانە دەکرا سووکتر بواە ئەوەندە بارگرانی لەسەر هاوڵاتی دروست نەکردابە کە لە ڕاستیدا ئێمە یەکدەنگ و یەک ڕاب بواین ئەمەی کە ڕوودەدا لە هەرێمدا بەشی دووەمیان کە دەگەڕێتەوە بۆ عەقڵی سیاسی پارتەکانی کورسان کە عەقڵێکە هێشتا کۆمەڵێ نەخۆشی لەگەڵ خۆیهێناوە لە توانای ئەوەی نییە کە گفتوگۆ لەگەڵ یەکتریا بکەن، توانای ئەوە نییە چارەسەر بدۆزن بۆ کێشە هاوبەشەکان. بە پێچوانەوە تاکو ئێستایشی لەگەڵ بێ زۆر جا کە چارەسەرێکش دۆزرا بێتەوە بە فشاری دەرەکی بووە. بە سەر ڕاوشە ئێمە گەشتبینین کە لە داهاتووا بتوانێت چارەسەری باشتر و عەقڵێتێکی باشتر بەکاربێنێت بۆ چارەسەری کێشەکان. بەپێی وتەی ڕۆژنامە نووسێک، ئەم قەیرانانە دەستکردی حیزبەکان خۆیانن بۆ درێژەدان بە دەسەڵات و پاوانخوازیان. سەرقاڵکردنی میلەتە بۆ وای ئاگابوون لە سیاسەت و دەسەڵاتی حوکمڕانی ئەم هەرێمە. کێشەکانی هەرێم ئەکرێت بە دوو بەش قسەی لێ بکەین. بەشێکی لە ناو هاوکێشە سیاسی جیانیەکە، هاوکێشە ئابوریەکە ئێمەی گرتووەتەوە کە قەیرانی شەڕی داعشە و دابەزینی نرخی نەوتە لە جیانەوە ئێمەی گرتووەتەوە، ناتوانین هەرێمی کوردستان بەدەر بگرین لە جیان. بەڵام بەشێکی لە قەیرانەکە قەیرانێکی خۆماڵییە کە دەستکردە هێزە سیاسیەکان ئەگەر ئیرادیان بیو ئەتوانن چارەسەری بکەن، بەڵام بە قەنەعەتی من بەرژەوەندی حزبی و سیاسی و ئابووری خۆیانە کە وایان کردووە قەیرانەکان کەڵک بن بۆ ئەوەی خەڵک بیر لە داواکاریەکانی ژیانی ڕۆژانەی خۆی نەکاتەوە، بەڵکو بەهۆی گرفتەکانەوە بناڵێنێ. ئەگینە ئەگەر ئیرادیان بیو ئەتوانن گرفتەکان چارەسەر کەن، بەڵام خۆیان نایانەوێ بەداخەوە. قەیرانەکانی هەرێم دەگەڕێتەوە بۆ سیاسەتی پارتی و یەکێتی بۆ چارەسەرکردنی ئەم پرسەش. پێویستە فشار بخرێت لەسەر حکومەت و پارت و لایەنە سیاسیەکان یەکدەنگ و یەکهەڵوێست بن لە چارەسەرکردنی قەیرانەکاندا. جوانە جەلیل، کەناڵی ڕێگا، کەلار.